بەرەوە برا، کاردی 2 کیلۆ 5000، 2 کیلۆ کاردی 5000 برا. مندێ ڕەقەم یەک، 2 کیلۆ 5000 برا. ئێرە بازاری سۆرانە، ئێستا وەختی جیابەهاریەکانە. لێرانە جیابەهاریەکان لە مەنتیقەی باڵەکاتی بە زۆردی لەگە مەنتیقەی برادۆست جیابەهارەکان دێ. لەوانە لۆن مونە کاردیە، ئێستاوە کاردیە، کاردیە، کەنگرە، سلێرکە، گۆرمزەیە، گۆرمزەیە، ئەندرێشێ، ئەو جیاباریانە دێ لێرانە. لەو وەختەی بازاری خۆشە بی طبعا. ئەرێ وەڵا، ئێستا جیاکان یعنی کەم بووینە، دەگە بارانی کە دەشێتە دەر ینی ئەوەندە کچکۆ کە دەبی، ینی جوان نابی. ئەگە باران بێ زۆر جوانترە بی و گەورەتریشە بی. ئای چۆن تاسیری هەیە نەبانی باران؟ بابا غەسلی کلیە، بابا دەرمانە، بابا دەرمان باشترینە، باشترین کوزەڵی جوان، بابا کوزەڵە، کوزەڵی جوان. والله ئەوڕۆ بەهارە و هەموو تش خونی کەتە ئامیش دی خونی کە هاتینە ئێرە بۆندێک مثلا گژ و گیای بەهارێ، بەهارێ مثلا دەیە ئێرە ئاوک و برنج و شوی شوێت قەدیم مرۆ پێوە مر هەندی بخۆت. ئێستا مرۆ بێت هەندێک تشتێک گیایش بخۆت. با مثلا دکتۆر دە هەبێ تشتێک گیایی بخۆن برای، تشتێک گیایی. ئێجا ئەو گیانەش الحەمدللە هەموو سروشتینە، گیایەکی باشە، مثلا کاریە، سترکە، کەنگرە، هەندرێشە، مەندەیە، ئەو هەموو گیانە نیە خۆی قەدیم داباب و باپیرە و یەت قەدیم مەلوان وەرگرتە یە خار و هەمیا استیفادەیە لێ دیتە. ئێوارە مثلا هەموو چەند شیور سە سفرێ بن، شیوەی گیایی ببینم، ئەو شیوەی گیایی خۆم. ئەرێ وەڵا، چونکە شیوەی گیایی دایمە مرۆ سەر مەعیدەی مرۆی سوکە. هەوسار باشە لە خۆی بەزەوی، بەس دنیا بێبارانیە، شایەکان کەمن یاخۆ باران نییە. وڵا کەنگر زوو گەیتێ، سێرک زوو گەیتێ، بەس هێشتا ڕێواس نهاتیا، گۆرمزە هاتیا، مەندێ هاتیا، ئیرانیە، لە ئیرانێ دێت. ئەو بابەتانەیە زۆر ڕەواجی لەسرە، خەرک زیاتر ڕەواجی لەسرە، لە بۆی خەرک لە برنج و لە شتی وەڕەز بووە، هەر مەراقی گژ و جیایە زیاتر. یەکی کارۆخی کاکە، دەرەجە یەک شتێنک 1000 دینار شتێنک. یانە بابە کاردی، کاردی دەرەجە یەک کاردی.